ترمان باسی کاریگەری وەرزش ئەکەین لەسەر دەروون دروستیمان. ئەو کەسانی کە وەرزش ئەکەن هەمیشە ئەڵێن دەروونیان ئاسوودەیە، یان زۆر جار ڕوبەڕووی ئاستەنگیەکی دەروونیە بیتەوە ئەڵێ بچۆ وەرزش بکە. مێشک بزانین ئەم پرۆسەیە چۆنە، کاتێک مێشک ئەگەر دەروونم نائارام بێ کە من وەرزشەکەم وا ئەکات لایەنە دەروونیەکەم وەلا بنێ و تەرکیز بکاتە سەر جوڵە جەستەیەکانم. ئەماکەین بە پرسیار و ئەو کاریگەریە ئەرێنیانەی کە دەستمانەکەوێت لە وەرزشکردنەوە بۆ لایەنی دەرونیمان چییە؟ هەموو ئەمانە یاخود ڕەنگدانەوەی وەرزشکردن لە بواری دەرونیمان چییە؟ پرۆفیسۆر دکتۆر دیمەن فەرەج کە بەڕێزیان پسپۆری تەندروستی وەرزشین لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ وەڵام ئەداتەوە. پرۆفیسۆر دکتۆر دیمەن بەخێر بێی، بەیانیت باش. بەیانی ئێوەش باش، هەر بژین. سوپاستان. ئەوەی کە وتم بەڕاستی مێشک ئەزانێ کە مرۆڤ کێشەیەکی گەورەی هەیە و پێوەی مەشغوڵە، بەڵام جەستە ماندوو بکات بە وەرزش کردنەوە وا ئەکات کێشە دەروونەکەی کەمێک وەلا بنێ. زانستیە؟ دەستان خۆش بێ بۆ وروژاندنی ئەم تەوەرە کە بەداخەوە زۆر کەس هەیە ڕۆشنبیری ئەوەی نییە کە ئارام بوونەوە، خۆشەویستی، هەستکردن بە ئازادی، خۆشەویستی جەستە، خۆشەویستی بەرامبەر، ئەمانە هەمووی لە ڕێی ئەو gland انەوەن کە ئەو ڕژێنانە ئەڕژێت لە جەستەیا و کۆنترۆڵی هەموو جەستەی کردووە. چۆن من پلەی گەرمیم لە ڕێی ڕژێنەوە بەرز و نزمی ئەکات و ئەو کۆنترۆڵێکا، چۆن gland ەکانمان کاتێک کە نەخۆش ئەکەوین ئەو کۆنترۆڵێکا. بەهەرحاڵ چەند هۆڕمۆنێک هەیە کە بەرپرسە لە ئەم ئاسوودەبوون، ئەوەیە کە چوار ڕژێنە سەرەکیەکەی کە لە جەستەمان یاخود لە مێشکمانا هەیە کە ئەڕژێت بەرپرسن لە ڕژاندن و هەستکردن بە ئارامی وەکو ژیانێکی تاکی ئاسایی. ئەی ئەگەر یەینە سەر باسی وەرزش چی لەم ڕژێنانە ئەکات؟ چۆن ئەزانین کە وەرزش جەستە بەهێزەکە؟ ماسولکە بەهێزەکە، سوڕی خوێن چالاکەکە، دڵمان بەهێزەکە، فشاری خوێن دائەبەزێنێ، شەکرە کەمەکاتەوە، زۆر زۆر شتی کە کە مە باسمان کردوە لە تەوەرەکانی پێشووترا. ئێستا یینە سەر ڕۆڵی هەر لەم gland انە کە ڕژێنەکان ئەڕژێنێت چ کاریگەریی هەیە. بۆ نموونە ئەندرۆفین کاتێک کە ئەندۆرفین عەفوو کاتێک کە ئەڕژێت ئەو کەسە هەست بە خۆشی ئەکات. بۆ نموونە من قسەیەکی خۆش لەگەڵ تۆ ئەکەم هەست بە ئارامییەک ئەکەی. موچڕکەیەکێ پیایە موچڕکەیەکی خۆشی هیچیشی نەکردووە. ئەمە ڕژێنەکەیە کە تۆ هەستی پێ ئەکەیت و درکی پێ ئەکەی کە لە ڕێی کردەوەیەک لە ڕێی خۆشییەک کە ئاسوودەی پێ گەێنێ. هەروەها لە کاتێکا کە تۆ خواردنێکی خۆش ئەخۆیت تام و چێژ لە خۆش لە خۆراکێک وەرەگری یاخود خواردنەوەیەکی تایبەت هەست بە ئارامییەک ئەکەی، کەواتە ئەندۆرفین بەرپرسە لەوەی کە ئەو ئارامییەو پێ ببەخشێ. لە هەمانکاتا ئەندۆرفین کە ئەو موسەکنی ئازارە واتە ئازارشکێنێکی جەستەیە، کاتێک کە پەنجەت ئازارێکی پێگا بۆ ماوەیەکی درێژ کەم عەفوو هەست بە ئازارەکەی ئەو ڕژێنە ئەڕژێ بۆی تەسکین ئەکاتەوە بەبێ ئەوەی کە هیچ ئازارشکێنێ وەرگری. یەینە سەر کارەکانی کەی و بۆ نموونە سیرۆتۆنین کە لە ناو ڕیخۆڵەیە 90ەی لە ناو ڕیخۆڵەمانە کاتێک کە هەزمی ئەکەین ئیعازە نێرێ بۆ خانەکانی مێشک کەوا تۆ هەست بە تێربوون ئەکەیت و حاڵەتی هەزم ڕوویاوە. 10% سیرۆتۆنین لە ناو مێشکە بەرپرسە لە خەوڕێکی و ئاسوودەبوونی خەو. یعنی ئەمە لێرەها بۆی ئەڵێ شەوان زوو بخەویت بۆی ئەو ڕژێنانە خۆی recycle کاتەوە خۆی ڕێککاتەوە و لە هەمان کاتا دۆپامین من لە کاتێکا کە کردەوەیەک ئینجازێک شتێک ئەکەم بە دڵم خۆشەکە بۆ نمونە ئەو ڕێپێوانە ملیۆنیەی کە شتێکی ئازاردەر ئازاری پێ بەخشین بەڵام هاندەر بوو بۆ ئەوەی کە شتێکی دڵخۆشکەرە بکەین بۆ ئەنجامێکی باش ئەوە دۆپامینە کە لە ناو جەستەمانە ئەگینا کێ بەو سەرمایە یەتە دەرەوە حەماسێک دروست دەکا کە لە ڕێی دۆپامینەوە بەڵێ ئەکسیتۆسین بۆ نموونە یەکێکە لە ڕژێنەکانی کە خۆشەویستی خێزان دایک باوک بۆ مناڵ خۆشەویستی هاوسەر خۆشەویستی. تاک بۆ ئاژەڵ دۆستییەکان، ئەمە هەر یەکی و ڕێژەیەکی خۆی هەیە. من لە کاتێک کە باوەش بە مناڵێکا ئەکەم هەست بە ئارامی ئەکەم ئەو پێمە بەخشێت. کەواتە ئەمە لێرە ڕێژەی ئەکسیتۆسین بەرز بووە. کەواتە ئەم gland انە بە هەڕەمەکی دروست نەکراوە لە ناو کارگەی جەستەمانە. لێرەین چیەکەین؟ ئەمە هەمووی بەڵێ هەیە ئەمە هەمووی کارەکا لە جەستەیە بەڵام یەین چی ئەکەین هەتا کە هەڵکشا تەمەنمان وردە وردە ئەگەر ژینگەی بۆ نەڕەخسێنین ئەم شتانی کە هەمووی باسمان کرد کارلێکە کیمیانی کە هەیە ئەگەر بۆی نەڕەخسێنین لە ڕێی خۆراکەوە لە ڕێی چالاکە وەرزشیەکانەوە وردە وردە تەمەڵە بن وەکو ماسولکە کاتێک کە نەیجوڵێنی چی ڕوئەیا کە تەمەڵی ڕوئەیا لاوازی ڕوئەیا ئەم gland انەش بەو شێوازە ئەگەر خۆراکی باش لە ڕێی وەرزشەوە لە ڕێی خواردنی باشەوە تەغزیەی نەکەین چی ڕوئەیا وردە وردە بەرەو لاوازی ئەڕوا کاتێ عەکسی ئەمانە چی دروست ئەبێ خەمۆکی دروست ئەبێ کە خەمۆکی دروست بوو ئەم ڕژێنانە نەڕژا یان ئەڵێ من کە خەفەتە خۆم زۆرە خۆم. یان بە عەکسەوە هیچم بۆ ناخورێ یان ئاو زۆرە خۆمەوە یان ئاوم بۆ ناخورێتەوە یان حەزەکەم کەس نەبینم یان حەزەکەم لە دەرەوە بم ئەمە هەمووی لێشێواییەک دروستە بێ لە بەروی ناڕێکیە دروست بۆ لە وە سەرباری ئەوەی کە ئێمە لە ژینگەیەکە ئەژین کە هەمووی هەواڵی ناخۆشە و ئەگەر دڵیشە خۆش بە برادەرەکە و دڵی ناخۆشە ناتوانانی خۆشیەکانە دەربڕی کەواتە سەرکوتکردنی ڕژێنەکانمانە لە جەستەمان یین چیەکەین باشترین چارەسەر بەبێ ئەوەی بەرەوڕووی خەمۆکی بەری ببینەوە، بەبێ ئەوەی کە ڕووبەڕووی نائارامی ببینەوە، بەبێ ئەوەی ڕووبەڕووی وەرگرتنی دەرمانی ئارامکەرەوە ببینەوە، وەرزش بکەین. باشە دکتۆر ئێستا بمبورە قسەکەت ئەبڕم هەر ئەو بابەتی خەمۆکیە کەسی وامان هەیە دەرمانی بۆ بەکارئەهێنێ ناچارە باست کرد وتت ئەتوانێ وەرزش سوودی هەبێ بۆ ئەم خەمۆکیە بۆ نموونە وەرزش ئەتوانێت چی بکات لەو کەسانە چون ئەو کەسانە بتەوێت نەتەوێت هەر خۆیان دوورەخەنەوە ئەسڵەن لە چالاکی لە جوڵان چیان لێ ئەکا و چ جۆرەکانی وەرزش بۆ نموونە؟ بەڵێ من ئەتوانم پرسیارەکەی جەنابت کە پرسیارێکی زۆر هەستیارە ئەتوانم بە پرسیارێکی کەش لە ڕێی پرسیارەوە وڵامیشە من کاتێک کە خۆراکە ئەخۆم کەی هەست بە تێربوون ئەکەم و کە خۆراکەکەم خوارد ئەگەر نەجوڵام هەزمە بێت درەنگتر هەست بە هەست بە برسێتیەکەی کەواتە لە ڕێی جوڵە وەرزشیەکانەوە کاتێک کە سوڕی خوێن چالاکەکەین و ئۆکسجین و خۆراک ئەگەینینە خانەکانی جەستە بە تایبەتی خانەکانی مێشک کەواتە gland ەکان وردە وردە ئەکەونەوە کار و مەخزەنەکەی کە بەتاڵە بێ و کاری کردووە پڕە بێتەوە جارێکی کە نامێنێتەوە کۆن بێت و تۆز لێی بات و درگاکانی داخا بۆ بۆی بڕژێتەوە ئەوانەی کە جەنابت باست کرد وەرگرتنی supplement یاخود وەرگرتنی دەرمان بۆ چارەسەریی خەمۆکی ئەوەیە کە ڕێگە بە خۆیان نان یان خۆیان سست کردووە لە ماڵەوە دانیشتن خۆ سست بوون یعنی ئەو ناجوڵێن وەرزش ناکەن بۆیە خۆیان نەێنە بەر قەدەری دەرمان. بەتوانین قەدەر چێکم بەڕاستی تۆ خۆی هەمووی هەیە لە ناو کارگەی جەستەتا بۆ بەکاری نەهێنین بۆ زینوی نەکەینەوە و بڕۆ لە هەموو دیانەتەکانی کە لە ڕووی سەر ڕووی زەویە هەموو دیانەتەکان باسیەوەکە کە جوڵە چەندێک گرنگی هەیە ئەمە با باسی دیوە زانستیەکەی نەکەین باسە دیوە ئاینەکەشی بکەین لە هەموو ئاینەکانە ئەڵێ بڕۆ بۆ نمونە ئەڵێ بڕۆ خێرکە ماڵ بە ماڵ بگەڕێ خێر بکە نەک بێتە بەردەستێ بۆ نمونە ئەڵێ بڕۆ هاوبەشی خەمی کەسێک بکە کە نائارامە ئەو نائارامە بەڵام دوو قسەی خێری بۆکەی تۆ ئارامە بیت ڕاست ئەمانە هەمووی لە ڕێی جوڵەوە لە ڕێی active بوونەوە کەواتە ئێمە ئێستا لە ژینگەیەکین سوپاس بۆ خوا کە شتەکان لە بەردەستن یعنی بەداخەوە ئێمە کە بواری تەکنەلۆجیا وای لێ کردوین کە خەمۆکیەکان زیاکا بۆ من لە ماڵەوە دانیشتوم هیچ کێشەیەکم نییە لە ناو خێزانەکەمە بەڵام لە ڕێی فەیسبوکەوە لە ڕێی تیکتۆکەوە لە ڕێی ئەم social media و خەمەکان زیا ئەکەن بۆم و ئەگەر بێت و بەتاڵی نەکەمەوە ئەم وزە نەرێنیە لە ڕێی وەرزشەوە بەتاڵی نەکەمەوە و خۆراک نەگەیەنمە خانەکانی جەستە کەواتە من بەرەو ئەو تەیارە ئەڕۆم کە نوقمم ئەکا کاتێ ئاوڕێمەوە دوای چەندین ساڵ کاتە ڕووبەڕووی کەئابەیەک بوومەتەوە و خەمۆکیش واو لێکا گۆشەگیر بی، خەمۆکی وا لێکا کە لە ماڵەوە دانیشیت و جوڵەی وەرزشی نەکەی و ماسولکەکانت بەرەو تەممەڵی ئەڕوا ڕژێنەکانیش وەکوو هەموو هەموو خانەکانی جەستە وردە وردە گۆشەگیرە بێ و تەممەڵە بێت و لاوازە بێ. بۆیە کە ئێمە ئەڵێین وەرزش کردن، دائیمەن لە هەموو بەرنامەیەکیشا وتومانە یەک مەتر مڕەبەعی ئەوێت. تۆ لە باتیەوەی کە بە دوای هەواڵی ناخۆشا بگەڕێی بڕۆ بە دوای دەیان و سەدان page هەیە کە جوڵەی وەرزشی بە مۆسیقاشەوە ئاسوودەتەکە ئەو جوڵە وەرزشیەکە لەو مەتر مڕەبعا بیکە دە دەقەیە بە خۆ ببەخشە بتوانێ ئەو جوڵە وەرزشیە بکەیت. یوتوب هەیە app هەیە دنیایەک بابەتی هەموو تر هەیە. دنیایە شت هەیە کە سوودی هەیە و وەکو وتی لە یوتوبە ئەو جوڵانە بکە ئەوەی توانیت بیکە نەوتوانی مراوحە بکە لە جێی خۆتا باش. یەعنی حەتە بۆ کەسانی کە لەسەر کورسی دانیشتوون دەیان جوڵەی وەرزشی هەیە توانێ بۆ نمونە ئەگەر دەستی شکستە قاچەکانی بجوڵێنێ کەمەری بجوڵێنێ ئەگەر قاچی شکستە دەست و کەمەری و شان و قۆڵی بجوڵێنێ بۆی سوڕی خوێن چالاکە بۆی هەمیشە ئەو کەسە دڵخۆش و ئارام بێ بۆیە ئێمە ئامانجمان لە وەرزشەکە بمانەوێ نەمانەوێ لە دوو سەعاتا بێ لە سەعاتێکا بێ کاتێک کە تۆ لە هۆڵە وەرزشیەکانە ئەنجامی دوور کەوتوتەوە لە ژاوەژاوە پلە یەک دوور کەوتوتەوە لە ژاوەژاوی دەرەوە دوور کەوتوتەوە لە لە هەواڵە ناخۆشەکان و پەیوەندیەکی کۆمەڵایەتی لەگەڵ یەک دوو برادەرە لەوانە نەشیان ناسی لە بن بە برادەرن و زانیاری تازە وەرەگریت و جوڵە وەرزشیەکانێ کاتێک کە ڕۆیتەوە ئەبینی بە جەستە ماندووی نەک بە مێشک. باش هەرچەنە زۆر جوان ڕوونت کردەوە دەردانی ئەم هۆڕمۆنانە هۆکارەکەی تەنها وەرزشە و زۆر بابەتی تر هەیە کە ئیتر لە قسەیەکی خۆش لە خێرێک لە هەر بابەتێکی تر بکرێ بەڵام زۆر جار لە دەمەقاڵەی دوو کەسە ئەڵێ شوێنەکە بەجێ بێڵە و بڕۆ هەوایەکی پاک هەڵمژە یان تۆزە پیاسەیە بکە خۆی ئەمە دیوێکی دەروونی هەیە یان دیوێکی وەرزشی هەیە کە ئەڵێ بڕۆ هەوایەکی پاک هەڵمژە یان بچۆ وەرزشێ بکە یان پیاسەیە بکە یان بینیومانە کەسانێک هەن زۆر توڕەن ئەڵێ لە دەست دەرەچن یان من بۆ نمونە ئەڵێ من بەس تەنها دەروونم بەوە بەتاڵە بێتەوە کە شتێک بشکێنم یان چوزانم بۆکسێک بکێشم بە شتێکە هەر ئەم کەسە بنێریتە نێو قاعەیەکە ئەو شتانە چیە کە بۆکسی لێن یان لەقەی پیاکێشن هەمان بەتاڵبوونەوە ئەتوانێت جێبەجێ بکات بەتاڵبوونەوەیەکی دەروونی پڕ. تەواوە قسەکەت زۆر تەواوە ئێمە هەمیشە کێشەکانمان پەنگی خواردۆتەوە هەتا گاتە لوتکە کە گەشتە لوتکە ئەبێتە حاڵەتێکی توڕەبوون شتێک لەویا دانێ کە لەویا نەمابوو ئەبێ بە توڕەبوون بڵێن تەقینەوە گاتەوە بەڵام ئارام بوونەوە نامانەوێ ئێمە ببین بە کەسێکی توڕە هەتاوەکو چی بەکار بێن بۆ ئارام بوونەوە بەڵام ئەبێن چۆن ئەڵێن وەرزش بیکەین بە بەرنامەی ژیانمان ئەبێ ئارام بوونەوە لە ڕێی چەندین تەکنیک هەیە بتوانین ئەوەی کە باست کرد بەڕێزێ هەناسەدان کە ئەڵێ دوورکەورەوە لەو شوێنە هەتا ئەڕۆیتەوێ جوڵەیەکە کرد تۆزێ خوێنە سوڕە و هەناسە و ئۆکسجینە گیانە خانەکانی وردە وردە ئەوکو چی وایە کاتێ لە پۆلێکی لە پۆلێکە مامۆستای لەسەر نەبێ ژاوە ژاو و مناڵ توڕا بێت و انفعال کە مامۆستا هاتە ژوورە هێمنیەک دروستە بێت و بێدەنگیەک کەواتە ئەو ژاوە ژاوی ئەو دەقەی کە ئیعازم پێگەیەنێ خانەکانی مێشکم زۆر گرنگە و شوێنە جێ بێڵیت یان ئەگەر شوێنیش نەبوو جێی بێڵیت سێ هەناسەی قوڵ هەڵمژە یەعنی بە 20 سانیە بە دە سانیە بڕیار ئەگۆڕێت یعنی زۆر جار هەیە کە کاتی هەڵچوون کە بڕیاری هەڵەی تیا ڕوو ئەیا ئەڵێ دە سانیە بەس ڕێگە بە خۆ بە چاو بنوقێنە سێ هەناسەی قوڵ هەڵمژە پڕ بە سیەکانێ ئۆکسجین کە گەشتە خانەکانی مێشکێ ڕژێنەکان ئیتر کپە بنەوە هێورە بنەوە تەدەخولاتی جانبی ڕوونایە ئەو کاتە چێ بڕیاری هەڵە نایە بڕیاری تەندروست ئەیە ئێمە بۆچی لە کاتی وەلو لەسەر ڕەمەزانی پیرۆزین ینی مانگی ڕەمەزان بۆ ئێمە قەناعەت بە خۆمان نەکەین ئەگەر برسیشمان بێ نابێ بیشکێنین کاتە تۆ بڕیار ئەیت ژینگە بڕیار نایە خۆتی کە بڕیاری لەو تەوقیتە ئەبێ نان بخۆیت و لەو تەوقیتە ئاو لەوانەیە دنیایە تونیو بێت لەوانەیە دنیایە برسیو بێت لەوانەیە توڕەش بی بەڵام ئەڵێ نەخێر لەبەرەی مانگی ڕەمەزانە ئەبێ ئێمە هێور بین ئەبێ ئێمە کەسێکی ئارام بین یەعنی جانبە ڕوحیەکە زاڵە بێ ئەی باشە ئەی من ئەگەر مانگی ڕەمەزان نەبوو بۆ نەیکەم بەژیم من بزانم لە توڕەییە کاتێک کە من بەرامبەرەکەم نائاسوودە ئەکەم نائارام ئەکەم و ئازاری ئەیەم کەواتە من ئەمە هەڵەیەکی گەورەیە ئەمە حەرامە ئەمە گوناحە ئەمانە ئەتوانی لێکی بینە لەو کاتەیە بەڵام بە شێوەیەکی تەندروست هەناسەیەکی قوڵ هەڵمژە بەخۆ هەر قسە لەگەڵ خۆتا بکە تەکنیک زۆرە کوتم یعنی ئێمە خۆشبەختانە ئەو کەسانی کێن بۆ لامان کە موشکیلەی ئازاریان هەیە لەگەڵ لەناو جەستەیانە جەلسەمان هەیە یانی دانیشین کەوا چۆن ئارامیان کەینەوە هێوریان کەینەوە چۆن تەکنیک بەکاربێن لە ماڵەوە یان ئیستیشارەمان پێ بکەن لە کاتی ئازارا چی بکەن یعنی چ تەکنیکێ بکەن ئێستا گەر لەم بەرنامەی لەوانەیە. کیفایەت نەبێ ئەو تەکنیکانە باسکەین بۆیە کردنی وەرزش لە هەرچ تەمەنێکا بێت ئەوە نییە بڵێ من تەمەنم بەسەر چوو نەخێر من ئێستا بۆی تووشی زەهایمەر نەبم بۆی تووشی بڕیاری هەڵە نەبم بۆی لە کاتی پوکانەوەی خانەکانی مێشکمان کە هەڵچوون چۆن بڵێن هەڵکشان لە تەمەنابێ نێڵین یان خاوی کەینەوە یان ئەسڵەن نێڵین بەرەو ئەو تەمەنە بڕۆن واتە هەمیشە بە گەنج بوون واتە لە ڕێی تەمەنی بایۆلۆجیەوە نەک تەمەنی ڕۆژگارمان بۆیە وەرزش یعنی ئێستا وەکو دوو بێژەری سەرکەوتوو چۆن بتوان سەرکەوتوەکەتان بەردەوام بێت لە لوتکا بێ لە ڕێی تەکنیکەوە چۆن بتوان ئێستا ماوەی کە دانیشن چی استغلال کەن لەو دە دەقەیە بۆی دوو سەعاتەکە لەوانەیە زۆر بێ بۆ ئێوە هاتوچۆیە بکەن stretch بکەن تەمارینی stretch بکەن یعنی ئەمانە هەمووی گرنگە بۆ ئاسوودەبوون و بەردەوامی ئیشەکانتان. زۆر زۆر سپاس. هیوای تەندروستی بۆ هەموو لایەک. ئیشەڵڵا هەمووان تەندروست بن. جا ئێمە ئێستا بە قسەکەی دکتۆر ئێمە لە دنیای ئەم سەردەمە دنیای کێشەمان هەیە، بێخەویمان هەیە، خەوزڕانمان هەیە، سترێسمان هەیە، ئەم ئامێرە زیرەکانە بەڕاستی وەرزشمان هەبێ، جوڵەمان هەبێ، جوڵەی تەندروست پیادەڕەوی بکەین، هەر بە دەوروبەری ماڵەکەی خۆمانەوە دوو دەور دێیت و ئەڕۆیت یەک دنیا خەم بە با ئەیەی، ئینجا ئێمە هەڵپەڕکێمان هەیە لە خوا بەزیا بێ هەڵپەڕکێی کوردی ئەسڵەن دکتۆر سەما تەکنیک زۆر زۆرە. گوێگرتن لە مۆسیقا. دنیا گوێگرتن لە مۆسیقا وە بە تایبەت بۆ مناڵەکانمان ئێستا مناڵەکانمان فرە جوڵەشن ژمارەیەکیان هەر مناڵەکان بنێرن بۆ وەرزش دنیای کێشەیان لێ حەل دەبێ زۆر زۆر سپاس بۆ دکتور دیمەن هەتاکو ئێستا لەگەڵمان بۆ ئەمە زانیاری جوانی پێشکەش کردی بەیەکەوە وچانێ وەرگرین. وچانێ.